مەسجد الحرام کەعبە یەکەم مزگەوت بووە لەسەر زەوی دروستی کردووە. ئایا مەلایکە دروستی کردووە یا ئادەم؟ ئەم دوو قەولە هەیە. ئیبراهیم تەعمیری کردەوە سەلامی خوای لێ بێ. قلت ثم أي، وتم دوای ئەوە کام مزگەوت دووەم مزگەوتە لەسەر زەوی؟ فەرمووی المسجد الأقصى، مزگەوتی ئەقسا. بۆیە دەڵێن ئەقسا واتە دوورترین شوێنە لە مەککەوە بە نسبەت عیبادەتکردن و ڕۆیشتن بۆی. قلت كم كان بينهما، وتم چەندێ نێوانیان بووە کە مزگەوتی حەرام دروست بوو، مەککە، چەند ساڵ دوای ئەوە قودس دروست بوو؟ فەرمووی أربعون سنة، 40 ساڵ دوای ئەوە دروست بوو. ثم أينما أدركتك الصلاة بعد فصله فإن الفضل فيه رواه البخاري. لە هەر جێگەیەک کاتی نوێژ هات با لەوێش نەبی نوێژی خۆت بکە و ئەجر و پاداشتی خۆت هەیە. ئەو پاداشتەکەیەتی نوێژ دێ بە 500 نوێژ. فەضائیلی زۆری هەیە لەبەر ئەوەی ئێمە خۆشمان دەوێت نەک لەبەر فڵان و فڵان و فڵان. بەڕێزان ئێمە وەکو مسلمان دینی خۆمانێک کە ئیسلامە حەقمان لەسەر فڵان و فڵان نیە چی دەڵێن ئەو دینی خۆیان و مەنهەجی منحرفی خۆیان هەیە قسە دەکەن ئەوان جوندی شەیطانن ئێمەش إن شاء الله جوندی ڕەحمانین بزانین کێمان دەیبینەوە و کێمان لەو دنیا سەرکەوتوو بین یا زەرەرمەند دەبین. ئەمە ساحەیە دنیایە بۆ ئیبتلا جوندەکانی شەیطان و جوندەکانی ڕەحمان لە سیڕاعن.